جاردن هەواڵ و زانیارەکانی ئەمڕۆی شاری هەولێرمان بۆ بگوازەرەوە. سلاو لە بیرانانی کەناڵی کێنن، وەک خۆت باس کرد هەڵمەتی بانگەشەی هەڵبژاردنەکان بەردەوامی هەیە وەکو ڕۆژانی پێشووتر، بەڵام ئەوەی دەمەوێت ئاماژە پێ بکەم پاش کەمێکی دیکە کۆلیژی ئەدەبیات لە زانکۆی سەلاحەدین بەشی شوێنەوار گفتوگویەکی زانستی هەیە لەسەر شوێنەوارە هاوسەخەکان بە تایبەتی شوێنەوارەکانی پارێزگای کەرکووک کە خەڵکێکی باوەڵین ئەکادمی دێن گفتوگوی دەکەن لە ڕووی زانستیەوە و لە ڕابردوودا بە بۆ ئایندەش ئەم شوێنەوارانە چۆن لەسەر ئاستی جیهانی مامەڵەی لەگەڵ بکرێت و زیاتر بناسێنرێت. ئەم جگە لەمەش وا بڕیارە کاتژمێردا ئەم فەرماندەی گشتی لە وەزارەتی ناوەخۆ سەر بە پاسەوانی سنووری مەبەستم وەزارەتی ناوەخۆی عێراقا دەگاتە شاری هەولێر سەردانی یەکەی فەرماندەی هەرمی کوردستان دەکا وا بڕیاریشا سەردانی سنوورەکان بکە لەگەڵ ئەوەشدا سەردانی کۆمەڵێک بارەگای دیکەی پاسەوانی سنوور کە سەر بە حکومەتی عێراقین لەگەڵ ئەوەشدا لەگەڵ هەموو فەرماندەکانی پاسەوانی سنوور لە هەرمی کوردستان کۆب بێتەوە. جگە لەمەش بەگوێرەی ئەجێندای سەردانەکەی دەچێتە شنگال و با بڵێن لە نزیکەوە بە چاودێری بارودۆخی شنگال دەکات و لەوێشەوە لەگەڵ فەرماندەکانی پاسەوانی سنوور کۆ دەبێتەوە. بەڵێ بەڵێ هەژار سوپاس بۆ گواستنەوەی هەواڵ و زانیارەکانت لە شاری هەولێر.